ئەو ڕووداوە خێرایانەی لە نێوان هەرێمی کوردستانی عێراق و حکومەتی بەغدادا ڕوویاندا هێشتا دۆخەکە تەموو مژاویە. لە چەند ڕۆژێکی کەمدا دیمەنە سیاسیەکان ئاوەژوو بووە لە نێوان دوێنێ و ئەمڕۆدا. لە وڵاتەی ناوی عێراقا هێشتا گفتو گۆ شوێنی بە زمانی هێز لێژ نەکردووە. ئەوەی لە بەسەر کوردستان بە دڵنیاییەوە ڕوونە غروری سیاسی تەبەقی سیاسی و هەروەها شێوازی مامەڵەکردن لەگەڵ ڕووداوەکان بە تایبەتی لە ڕووی خطابەوە، لە ڕووی ڕێسترێکتەوە هەرێمی کوردستان نەیتوانی زمانێکی دیپلۆماسی شیاوی هەبێ بۆ مامەڵەکردن لەگەڵ بارودۆخەکە. عێراق هاوسەنگیەکی کردووە، یعنی هێز بەکارهێنێ بەڵام زمانێکی دیپلۆماسی نەرمتری هەیە. شارەزایان هەموو ئەو ڕووداوانەی بە خێرایی بەسەر کوردا هات بە بەرکەوتەی ئەنجامەکانی ڕیفراندۆم دایدەنێن. ئەو دەمای کورد بە تەنها بڕیارە سەختەکەیدا. هەسەنگاندنێکی هەڵەبوو. لۆ باوەڕەدام سەرۆکی پێشوو بەرزانی وێڕای هەوڵی زۆری بۆ سەربەخۆی، بەڵام ئەو ڕیفراندۆمی بەکارهێنا وەکو ڕێگایەک بۆ تۆکمەکردنی پێگەی سیاسی خۆی لە کوردستان. وا دەردەکە و کاری خۆی کرد بۆ هەفتەیەک یان دوو هەفتە. لەبەر ئەوەی لە دوا ساردا نەک تەنها پارتی گۆڕان و یەکێتیش وتیان بەڵێ بۆ ڕیفراندۆم. ئەمریکا لە هاوکێشەی ئەو ئاڵۆزیانەی بەسەر عێراق و هەرێمی کوردستاندا هاتووە جەختکردنەوەی لە گفتوگۆ لە نێوان دوولایەنەکە، بەڵام دیمەنەکان شتی ترەڵێن. عێراق لە پێگەی هێزەوە ڕۆژانە فشارەکانی بۆ سەر هەرێم زیاتر کردووە. ئایا کەشێک ماوە بۆ گفتوگۆ؟ That is what we see happening week by week. ئەوەی دەبینین کە ڕوودەدات هەفتە لە دوای هەفتە حکومەتی عێراق فشار دەکات بۆ هەرچی کۆنترۆڵی زیاتری کوردستان. من لەگەڵ ڕاکەی تۆدام کە ئەوان دوای جێبەجێکردنی دەستور نەکەوتوون. پرسیارەکە ئەوەیە، ئەو هەڵوێستەی حکومەتی عێراق دەتوانێت تا چەند بخەیانێت؟ هەر باشە گەڕاونەتەوە بۆ ئەوەی کە هەرێمەکە وەکو هەرێم ناوبن، نەوەکو سێ شار کە لە دەستوورداوانە هاتووە. ڕاستە ئەوان لە سەرکەوتندان و دەیانەوێت شوێنی زیاتر کۆنترۆڵ بکەن لە ناوچە جێناکۆکەکان و بەڵکو لە کوردستانیش. ئەوە ژمانە ئەوە دەست بە سەراگرتنی ناوچەی تازە بێ ڕێکەوتن لەگەڵ لاکەی دیکەدا. لە نێو هەرێمەکە هێشتا شۆکی ڕیفراندۆم و ئاکامەکانی زۆر لە سیاسیەکانی بەرنەداوە. هێشتا ڕوون نییە وەفتی دانوستانکاری هەرێم لەگەڵ بەغدا کێ دەبێت. ئیدی شارەزایەن گریمانەی نەکردنی ئەو گفتوگۆیەش لە ئارادایە. ئەوەی ئێستا لە باشوور دەگوزەرێت تێکشکانی غرووی کوردە. بیناکردنەوەی ئەم ڕۆح تێکشکاوە با گفتوگۆ لەگەڵ بەغدا بۆ شتانی کە پێوە تێگوایە گەڕانەوە بۆ دەستور بە سواڵی موچەبوانە دروست نابێتەوە. بەڕێی من بیناکردنەوەی ئەم تێکشکانە تەنها لە ڕێگەی گۆڕینی ئەم مۆدێلی سیاسەتکردنی باشوور و هێنانەکایی پارادایمێکی نوێی سیاسیەوە دەبێت لە دەرەوەی ئەم نخۆ سیاسیەش کەس خواردووە. بەڕای من ینی دانستان لەگەڵ بەغا ئەبێ پێش ئەوە دانستان لەگەڵ خۆمانابێت. دیمەنی سیاسی لە عێراق هەروە بووە کە فوکوڵە سیاسیەکان خێرا هاتوون و بێ دروستکردنی گۆڕانکاری تێپەڕیون. مێژووی ئەو وڵاتە پڕە لەو ڕووداوانەی زمانی سەربازی و هێز. عێراقی بە ئایندەیەکی باش نەگەیاندووە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنگتن.